پیاوێکە فەرمێ لای حەسەنی بەسری خەوتم شەو خۆم لێگرت خۆم لێکرد بە خەوتوو ئەویش هەستا شەو نوێژی کرد منیش حەزم کرد گوێم لە قورئان و لە قیراءەکەی بێ فەرمێ دەستی پێ کرد فەرمووی وإن تعدوا نعمة الله لا تحصوها وإن تعدوا نعمة الله لا تحصوها بەخوا دیارە بیری چۆتەوە وإن تعدوا نعمة الله لا تحصوها فەرمی هەتا بەیانی حەسەنی بەسری بە زەماعەتەی خوێن بەیانی وتم مامۆستا شێخ ئەمشەو بە دیار ئاەتێکە وەستا بووی نەجوڵای بۆ ئاەتی دوای ئەوە فەرمی ئەوە عیبرەت وەرگرتنە. هەرچەنێ سەرم بەرز کردەوە و سەرم دانەوان، هەر جارەو بیرم لە نیعمەتێ کردەوە هەتا بەیانی نیعمەتەکان تەواو نەبوو، چەند نیعمەتی تریش ماوە هێشتا لە بیرم چووە و نازانم چین و بە مێشکما لەو کاتەیا نەهاتووە. واتە چەند شەوێکی تری شێویست بەزەم ئایەتە بڵێتەوە. نیعمەتی چی باسەکەی باوە گیان؟ ئەچی بۆ لای دکتۆرێک ئێستا من دڵنیام چەند کەسێکتان تایە نەخۆشی خۆمن عملیاتم بۆ کردووە سەونە بە منەتە ئەو نەخۆی بە قەرزارە زانێ ئادی بزانم عەبدولاحی چی بۆ کردووی ها غدەکەی بۆ لابردووی لە بەری غدەکە و سام بۆ یان گرەیەکی تیا بووە ئەوتێتی ئەبێ ئەم حەپە تاماوی بخۆیت هەموو شەش مانگ جارێکی سەرم لێبیتەوە فەحسکەیت و ئەو ڕێگەیە ببڕی بۆ سلێمانی یان لە ڕێی ئۆنلاین کلینیکەوە متابعەم کەیت ئەونە خۆی بە مەمنون و منەتبار ئەزانێ ئەی خوای گەورە چەند هەزار لەم نیعمەتانە یاویتە تێ بەڵام قەدری نازانیت ها چەندێکی یاویتە تێ بڕۆ هەموو ئیخساسی دکتۆرەکان پڕە چەنی لە کۆڵ کردویتەتەوە تۆ ئینجا ئەزانیت کە باسی نیعمەتەکان ئەکرێ ئینجا ئەزانیت خوای گەورە چەنی پێداویت خوای گەورە چەنی لەگەڵ کردوین خوای گەورە چەند فەزلی بەسەرمانەوە زۆرە ئەمە بەس نیعمەتی لاشە بڕۆ بۆ نیعمەتەکانی تر.